باس لەوەکەین ڕێکخستنی خەرجی ڕۆژانە بە پێی داهات. ئێمە ڕۆژانە هەر تاکێکمان پێویستە لەوەی کە لە کار و چالاکی خۆمانا بەردەوام بین بۆی کە بتوانین بڕە پارەیەکمان دەست بکەوێ و دواجار ئەم بڕە پارەیە بەکار بێنین بۆ ژیانی ڕۆژانەمان بەڵام هەندێکمان بە پێی ئەو خەرجیەی کە ڕۆژانە هەمانە خەرجیەکی زۆرمان هەیە و داهاتێکی کەممان هەیە و هەندێکی کەس کەسێکان بە پێچەوانەی کەوە داهاتێکی زۆری هەیە بەڵام خەرجیەکی کەمی هەیە بەڵام ئەی ڕێگا تەندروستەکە کامەیە ئێمە چۆن بتوانین مامەڵە لەگەڵ ئەو کار و بارانەی ڕۆژانە بکەین، لە کڕین و فرۆشتنی ئەو بابەتانە بکەین کە ڕۆژانە ئێمە پێویستمان پێیەتی، بەتایبەتیش لە ئێستایا کە لە مانگی پیرۆزی ڕەمەزاناین و پێ نزیکە بینەوە لە جەژن و هەندێک کەسمان هەیە بیر لەوە ناکاتەوە کە بۆ نموونە ئەو بڕە پارەی کە هەیەتی کە هەندێکی لابات بۆ ئەوەی کە بۆ هەندێ بارودۆخی زەرورتر بەکاری بێنێ هەمووی بە کۆمەڵێک کەلوپەلی زیادەوە بەکار ئەهێنرێ بۆیە لەسەر ئەم بابەتە گفتوگۆ کەین بە میوانداری زۆر بەڕێز کاک کامەران ئەحمەد حەمە وەکو مامۆستای ئابووری کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن زۆر زۆر بەخێر بێی کاک کامەران مامۆستا بەیانی سڵاو لێبێ و زۆر بەیانی باش. بەخێر بێی بابەتەکەمان پەیوەستە بە خەرجی و پەیوەستە بە داهاتەوە ئێمە وەکو لە تاکەکانەوە دەست پێ بکەین تا چەند گرنگە ئێمە بەر لەوەی بچینە لای خەرجی و داهات، تاکەکانی ناو کۆمەڵگا پێویستە کە ڕۆژانە کارێکیان هەبێ لە بری کارەکە بۆ ئەوەی کە بڕە پارەیە وەرگرن بۆی کە بتوانن ئەو بڕە پارەیە کاری ڕۆژانەیانی پێ بکەن. سەرەتا سوپاس بۆ ئەم دیمانەیە و چەند جاری تریش پێشتر لە بەرنامەکانی پێشووترتاندا ئەم بابەتە وروژێنراوە و باسی لێوە کراوە لە چەندین بۆنەی جیاوازا. بابەتی ژیانی مرۆڤ کە هەر تاکێک لە کۆمەڵگادا ئەژی چ وەک تاکە کەسێک یان وەکو خێزانێک یان وەکو گروپێکی دیاریکراو گومانی تیا نییە کۆمەڵێ پێداویستیمان هەیە ڕۆژانە ئەبێ پڕیان بکەینەوە بۆ ئەوەی بژین وەکو پێداویستی خۆراک، پۆشاک، هاتوچۆ، وزە، بەکارهێنانی وزە و هەتا دوایی کە ئەمانە ڕاستەوخۆ پابەندن بە ژیانی ئێمەوە. ئێمە ئەگەر کارمان هەبێ و کارمان نەبێ بۆ ئەوەی بژین ئیتر قەرز ئەکەین یان کۆمەک ئەکرێین یان یارمەتی ئەدرێین یان یە لە کۆمەک و هاوکاری بڵێن حکومەت بێ هەر شتێکی تر بێ ئەو مرۆڤانە پێویستە ئەو پێداویستیە بنەڕەتیانەی خۆیان کە بە عەرەبی بێت الحاجات الضروریە پڕ بکاتەوە بۆ ئەوەی بتوانێ ژیانی ڕۆژانەی ئاسایی خۆی بەڕێوە بەرێت و پێی بژی. بەڵام ناکرێت مومکینیش نییە ئێستا لەوانەیە لە ئەوروپایە لان زۆرینەی وڵاتانی ئەوروپایە ئەوە هاتۆتەوە ئەوەی ناوی سۆشیالە بە پێی ئەو فەلسەفە تازانەی کە لە قوتابخانەکانی ئابووری وەرگیراوە تایبەتی فەلسەفەی سۆشیالیزم و سۆشیال دیموکرات و ئەمانە کە یەکێک بووە بە ئەرکێکی ئەخلاقی حکوومەت کە ئاستی حد ادنی یانی ئاستی نزمی بژێوی کە ستاندارێکیان بۆ داناوە بێ هەموو هاوڵاتیەک ئەوەی بۆ دابین بکرێ بەڵام ئەمە لە هەموو وڵاتانی دنیاە و لە هەموو کۆمەڵگاکانی دنیاە بەرجەستە نەکراوە و جێبەجێ نەکراوە کەواتە ناکرێت تۆ بەردەوام بڵێی من هەر بە یارمەتی و بە کۆمەک و بە خێر و بە نازانم بەو جۆرە شتانە بە قەرز و ئەمان ئەژیم کەواتە وا ئێمە سەر قسەکەی جەنابت پێویستە وەکو وەرەو کارکردن مافێکی مرۆڤی شێرێکێک لە سیخاڵەکانی مافی جاڕنامەی گەردوونی مافی مرۆڤ پێویستە هەر مرۆڤێ بە پێی ئاستی خۆی بە پێی تەمەنی خۆی بە پێی ئاستی توانا هونەری و فیکریەکانی خۆی کارێکی دەست بکەوێ بتوانێت لە ڕێگەی ئەو کارەوە داهات بەدەست بێنێ و لە بە لە ڕێی داهاتەکەشەوە خەرجی ڕۆژانەی دابین بکات. کەواتە پێویستە مرۆڤ بە پلەی یەکەم کە دەگاتە تەمەنی کارکردن و ئیتر لە خوێندن و ئەم جۆرە تەواو ئەبێ بەڕاستی هەوڵ بدات کارێک بدۆزێتەوە بۆ ئەوەی بژێوی ژیانی ڕۆژانەی خۆی دابین بکات. کەواتە بۆ ئەوەی ئێمە خەرجی بکەین دەبێت داهاتمان هەبێت، داهاتش بریتیە لەو بڕە پارەیەی کە هەرچەندە مەرج نیە داهات داهات ینی نەختینەیی بێ ئەشێت مادیش باش. بێت بڕێک شمەک و خزمەتگوزاریش بێت لەوانەیە تۆ بڕۆی کار بکەی ڕۆژانە وەڵا کارەکەم بەڵام بە پارە نا بە شتێکی دیاریکراو پارە بەس ئەوە زۆر کەمە ئەمڕۆ با نەماوە لە تەواوی دنیا لە سەتا 98 یش زیاتر کارکردن بە پارە دیاری دەکرێ ئنجا چ بە پێی. زەمەن یانی ڕۆژێ سەعات ئەوەندە بۆ ئەوەندە یان بە پێی زۆر قتعە باشە. بە پارچەیەک یانی تۆ جلی بدووری بۆ کەس ئەوەش هەیە. باشە مامۆستا با قسە لەسەر بابەتێکی تر بکەین ئێستا چەند ڕۆژێکمان ماوە بۆ ئەوەی کە بچینە نێو جەژنی ڕەمەزانی پیرۆزەوە ڕەنگە لەم کاتانەیا ئەو بڕە پارەی کە پێمانە یاخود ئەو داهاتەی کە لەبەر دەستمانا هەیە زۆر کات بیر لەوە نەکەینەوە ئەو بابەتەی کە زۆر پێویستە بۆ ئەمڕۆ ئەو بابەتەی کە پێویستە لە ڕۆژانی جەژنا بۆ نموونە هەمان بێت ئەوانە بکڕین و سەرەڕای ئەوەش زۆر کات گرنگی بە حەزەکانی خۆشمان بەین بە تەنها پێداویستیەکانمان پڕ نەکەینەوە گرنگی بە حەزیش بەین ئەم بابەتانە تا چەنێک کارێکی واکات کە دواتر ڕەنگە هێشتا نەچوبیتە کۆتایی مانگەوە لە ناوەڕاستی مانگەکەیا هیچ پارەیەکت پێ نەمابێت. مەسەلەی خەرجکردنی داهات، پارە، داهاتی ئەو کەسە یان هەر بڕە پارەیەک کە بەدەستی کەوتووە، پێش هەموو شتێک پێویستی بە بوونی بەرنامەیەک هەیە. ئێمە کێشەی وڵاتی ئێمە ئەوەیە زۆرینەی کەسەکانمان کە پرۆسەی پارە خەرجکردن ببورن ئەنجام ئەدەین بەرنامەیەکی دیاریکراومان نییە یانی من ناڵێم ئیمڕۆ ئەچمە بازاڕ لەوانەیە بڵێم ئەوە ئەچمە بازاڕ بە لەگەڵ خێزانمان ڕێک کەوم بڵام چی و چی و چی ئەکڕم باش بەڵام لەوانەیە لە پاڵ ئەو بەرنامەی کە داشم ناوە چەند شتێکی تریش بێتە پاڵ شتی دێتە پاڵ لەوە زیاتر پارەی بۆ دابنێی کە باشە لە کەواتە بەرنامەکە بۆت ئەم کردووە. بابەتانە ئەبێت ئێمە لە کاتێکا کە بۆ نموونە کەواتە ئێمە پلانێک دانێین بەرنامەمانیش هەبێ باشە زۆرینەی کات زۆرینەشمان پابەند نین بە بەرنامەکانمانەوە ئەها پابەند نین بە کەواتە ئەوە بەرنامە بێتە هۆکارێک بۆ ئەوەی کە تۆ یان پارەکەت مەسەلەی پێ بە نەبێ. لە نیسبەت لە ڕەمەزانە بە بە تایبەتی ئەو کەسانەی کە بە ڕۆژوون کابرا برسیەتی تینویەتی بە تایبەتی لە دوای نوێژی عەسرەوە لە دوای پاش نیوەڕۆوە ئاوە بینێ حەزی لێیەتی شەربەت دەبینێ حەزی لێیەتی یان شتێکی شیرینی ئەبینێ حەزی لێیەتی ئەمە حەزی مرۆڤە شتێکی بایۆلۆجیە کەواتە لێرەیە کڕینەکانمان بۆ ئەو جۆرە شتانە زیاد دەکا یانی لە دەرەوە چێتە دەرەوەی بەرنامە سەبەبی هۆکاریش ئەوەش ئەوەیە کە خەڵک لە ڕەمەزانا زۆرتر پارە خەرج ئەکات بۆچیش بۆ شمەکی خۆراکی زیاتر بۆ خۆراک و خواردنەوە کەواتە تۆ ئێمە کێشەکەمان ئەوەیە یەکەم کەم بەرنامە بەکار دێنین بۆ خەرج کردن دووەمیش ئەو بەرنامانەش کە دایئەنین کەمتر پابەندین پێوەی زیاتر پارە خەرج ئەکەین بۆ ئەو شتانەی کە ئەسڵەن ئەو ڕۆژە لەو بەرنامەیەدا نیە من بیکڕم کەواتە ئەمە باشە. مەسەلەیەکی سایکۆلۆژی دروست دەکات لە لای ئینسانی کورد کە ئەوەیە کە هەوڵ بدات بۆ تێرکردنی حەز و ئارەزووە کاتییەکانی خۆی زیاد لە پێویست پارە خەرج بکا کە ئەمە زەرەر لە کێ ئەدات؟ زەرەر لە بۆجەی ئەو خێزانە ئەدات کە وەک بەڕێزی فەرمووی لە پانزەی مانگا سەر کە سەیر ئەکا مووچەکەی تەواو بووە داهاتەکەی تەواو بووە ئەوە ئەو وەختە تۆ چی ئەکەی مەجبوری پەنا ئەبەیتە بەر قەرز بۆچی قەرز قەرز ئەکات ئیمڕۆ بە ئەمەلی ئەوەی پانزە ڕۆژی تر 25 ی مانگ ئێستا کە بڵێن حکومەتی هەرێم کردوێتی بە 25 ی مانگ مووچە ئەدا کەواتە لە ئێستاوە مووچەی مانگ نوێی مووچەی نوێی نیوەی ڕۆیوە، نیوەی خەرج کراوە، کەواتە تۆ لە دوای ڕەمەزان و لە دوای جەژن ئەبێت چ بکەیت؟ تەقەشوفێکی زۆر زۆر بکەیت، لە حەز و ئارەزووەکانت زۆر زۆر بگریتەوە بۆ ئەوەی بەو نیو داهاتەی کە بەدەستەوە ماوە لە مووچەکەت بتوانی بەلایەنی کەم لە سەتا حەفتای پێداویستیەکانی خۆت دابین بکەیت. کەواتە تۆ لێرەیا تووشی چی ئەبیت؟ تووشی تەنگەتاویەکی کاتی دارایی ئەبیتەوە لە پێناوی ئەوەی چی؟ کە بەرنامەکانی خەرجکردنی خۆت لە مانگێ لەمێ پێشتر کە بە هۆی تر ڕەمەزانەوە بوو یان بە هەر هۆیەکی ترەوە بووە هین بێ مەسەلەن نە هەر ڕەمەزانیش بێ کاکە میوانێکی ئەچێت سێ کەس میوانیەتی خواردنی دە کەسی لێ ناوە عەیبە نابێ کەواتە سەیرکە هەندێ مەسائیلی کۆمەڵایەتی هەیە هەندێک سلوکی ڕەفتاری با بڵێین تایبەت بە کۆمەڵگای کوردەواری هەیە کە لە سەردەمە دەرەبەگایەتیەکان ماوەتەوە بۆی وا ئەکا ئەمەش پارەیەکی زۆر بە خەرج بکات و بە فیڕۆی بدات کە شوێنی هیچیش ناگرێت شوێنی هیچیش ناگرێت سبەینێ خواردنە زیادەکە چی دەکرێت کاتە تەنەکەی خۆڵەوە و ئەبرێت کە زۆر باشە. هیچ کەڵکێکی نییە و هیچ کەسێکیش ئافەرینی لێ ناکات. زۆر باشە مامۆستا لەگەڵ ئەوەی کە ڕۆژانە ئێمە. ئەگەر کارمەندێ بین لە دامودەزگا حکومیەکانا، ئەگەر بۆ نموونە کاسبکارێک بین لە ناو بازاڕا، ئەو بڕە پارەی کە دەستمانەکەوێ ڕۆژانە یاخو مانگانە لە مووچەیەکا دەستمانەکەوێ، تا چەند گرنگە بەشێکی ئەو مووچەیە، بەشێکی ئەو بڕە پارەی دەستمانەکەوێ لای بەین لە شوێنێکا هەڵی بگرین. ئیتر ئەم شێواز هەڵگرتنە ئێستا لای خۆمان بووە بە چەند جۆرێک، بەڵام هەڵگرتنەکە بۆ ئەوەیە کە تۆ ئەگەر چەند مانگی داهاتوو زانیت کە باری دارایت باش نیە بتوانی لەم بڕە پارەیە بەکار بێنی بۆ بژێوی ژیانی خۆت ئەمە تا چەند وا ئەکات کە تۆ بەردەوام نەکەویتە بەر ئەو قەیرانەی کە توشی بارێکی دارایی خراپ بیتەوە. بەڕێزم دائیمەن ئێمە لە تیۆری ئابووریا ئەڵێ داهات دابەش ئەبێ بۆ دوو بەش بەڵێ. بڕێک لە داهاتەکە دەڕوا بۆ بەکارهێنان بڕێکیشی دەڕات بۆ پاشەکەوت. باشە. باشە بەڵام کام کام داهات؟ بەڕێزێک خۆی و خێزانی و چوار پێنج مناڵی هەیە و نیو ملیۆنی ئەدەنێ جا خۆ ئەگەر کرێچی بێ ئەوە هەر بەشی ناکات لە باشترین حاڵەتا ئەگەر کرێچی نەبێت نیو ملیۆنەکە ژیانێکی بۆ دابین ئەکا بژی بەڵام بەشی پاشەکەوت نامێنێتەوە کەواتە تۆ ئەبێ کام داهاتانە پاشەکەوت ئەکرێ کە ئەچێتە سەروو ئەو پڕکردنەوەی خەرجی بەکارهێنانە پێویستەکان. کە بە دەرەجەی یەک ئەمانە ئەگرێتەوە، خۆراک، پۆشاک، دەرمان، ئاو، ئەم بابەتانە، پاککردنەوە، مەسەلەی بابەتی ماڵ پاککردنەوە، خۆشۆردن، هەتا دوایی ئەمانەی کە ژیانی پێ بەیتە سەر. تۆ هەر خێزانێک ئێستا ستاندار تا دیارە من سێرڤەیەک نەکراوە بڵێن ڕووپێویەک نەکراوە بۆ بەکارهێنانی خێزانی، ئەگەر کرابێشت زۆر ورد و دەقیق نییە، هەرچەندە من هەرچەندە پێویست بەو پرسیارە لە مامۆستا مەحمود عوسمان بکەین کە بەرپرسی ئاماری سلێمانیە زۆر ماندوون لەو ڕۆوە کە ئایا سێرڤەیەکیان کردبێ بۆ خەرجی خێزان تۆ ستاندار ئایا خێزانێک کە لە ژن و مێردێک و دوو مناڵ پێکهاتبێ لە مانگێکدا ئەگە بیەوێ یەک تۆز یەک تۆز بە باشی بژی چەندی پێویستە؟ بە پێی ئەو ئاستانەی کە باس کراوە، هەرچەندە ئەمە ئەم قسانە لەوانەیە پێش دابەزاندنی نرخی دینار بێ بەرامبەر بە دۆلار، لەوانەیە بە نیو ملیۆن تۆزێ بە باشی ژیابێ، تۆزێ، زۆر نا ئەویش. کەواتە کەسانەی کە دەتوانن پاشەکەوت بکەن، بە ڕای من لە کۆمەڵگای ئێمەدا ئەو کەسانەن کە داهاتەکانیان لە سەروو ملیۆن و نیوەوەیە. بەڵام خێزانیش فرە خێزانیش ناڵێم ئەویش. کابرا خۆی و ژن و مناڵی و باوکی و دایکی لەگەڵە و لە دوانزە مناڵیان هەیە و خێزانێکی گەورەن ئەوەش لەوانەیە ملیۆن و نیوێ بەشی نەکا و نەڕوا بەڕێوە بەڵام خێزانێکی دوو نەفەر دوو ژن و مێرد و دوو نەف دوو مناڵ یان سێ مناڵ لەوانەیە کە ملیۆن و نیو تر بۆ سەرەوە هەبێ بتوانێ بەشێک لە داهاتەکەی خۆی پاشەکەوت بکا پاشەکەوت ئێمە لە کە بە عەرەبی پێ وترێ ادخار بە ئینگلیزی saving لێرەیا بەو پارانە دەوترێ کە جارێکی تر دەڕۆنەوە وەبەرهێنان. یەعنی پارەیەک من لە معاشەکەی خۆم دایەنێم لە ماڵەوە ئەم ئەی لە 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 بازنەی سوڕی ئابووری دەریەهێنم. یەعنی چیتر ئیتر ناچێتە بازنە خولاوەکەوە و وەبەرهێنانی پێ بکرێ. ئەوە نابێ بە پاشەکەوت. ئەوە بە عەرەبی پێی دەوترێ اکتناز. بەڵێ. باشە کەواتە تەنها ئەو پارانە پاشەکەوتن کە لە بانق دادەنرێن. بەس زۆر بەداخەوە سیستمی بانقی لە وڵاتی ئێمەدا بە تایبەتی لە هەرێمی کوردستاندا سیستمێکی لاواز و فرە بە کێشەیە. کەواتە لێرەیا زۆر کەمن ئەوانەی کە پارەکانیان پارە زیادەکانیان لە بانق دانێن بە تایبەتی خێزانە بچووکەکان بە تایبەتی پاشەکەوتە بچووکەکان. لە ئەوروپادا زۆرترینی بانقەکان پاشە بچووک پاشەکەوتە بچووکەکانە کۆئەبێتەوە. بانقەکان پاشەکەوتە بچوکەکان کۆکەنەوە بە قەرز ئەیدەن بە کێ؟ بە وەبەرهێنەکان کەوانەی پێویستیان بە پارە هەیە بۆ پڕۆژە و پڕۆژەی ئابووری و وەبەرهێنانی ئابووری. لێرەیە کەواتە ئێمە تووشی گرفتێکی گەورە بووین پاشەکەوتەکانمان زۆر بە داخەوە هەمووی لە زۆرینەی با نەشڵێین هەمووی لە بەتایبەتی پاشەکەوتی خێزانی ئاسایی بچووک لە ئیکتینازا خۆی بینیوەتەوە دائیمەن ئەو پارانە لە هەموو مانگێ حکومەتی هەرێمی کوردستان ئێستا بەتایبەتی بڵێن لە 2021 مانگانە بە مووچە نزیکی 750 ملیار دینار دابەشەکە ئەگەر 750 ملیار دینارەکە هەر هەمووی بچێتە بازاڕەوە جوڵەیەکی زۆر گەورەتر دروست دەکات بەڵام هەر هەمووی ناچێت زۆربەی بەشێکی باشی لەو پارەیە ئەچێتە ئیکتینازەوە، ئیکتینازیش چیە ئەو پارانەن کە لە ماڵەوە دانراون لە بازنەی سوڕی ئابوری هێنراونەتە دەرەوە. باشە کەواتە مامۆستا بەڕای تۆ باست لە پاشەکەوت کرد بۆ نمونە ئەو خێزانانەی کە پاشەکەوتێکیان هەیە بەڕای بەڕێزتان وەکو مامۆستایەکی ئابوری. هەر بە پارە بۆ نمونە پاشەکەوتەکەیان دانێن یاخود نەخێر ئەو پاشەکەوتە بخەنە ئیشێکەوە بۆ نمونە لە ئیشێکا بیکەن یان زۆر خێزانی تر هەیە بۆ نمونە ڕەنگە ئاڵتون بکڕێت و ئاڵتونەکە دانێ وەکو پاشەکەوتێک ئەمانە ئەبێت چۆن بەبێت چ شێوازێک بێت باشە؟ بە پارە دایەنی لە ماڵەوە لە ناو دۆڵابا ئەیکەی بە ئاڵتون و ئەی دایەنی لە ماڵا بە ئاڵتونەکە لەوانەیە بڵێن شمەکە چونکە پارەکەت داوە بە زێڕنگەر زێڕنگەرەکە پارەکە لە وەبەرهێنانا ئەجوڵێنێ بەڵام ئەوە بیزات ئەو بڕە پارانەی، ئەو چەردە پارانەی کە لە ماڵەوە دائەنرێنە ناو دۆڵابەکانە، ئەوانە بە پارەی مردوو حسێبن. بە هیچ جۆرێک ناچنە پرۆسەی وەبەرهێنانەوە. تەنها ئەو پارانە دەچنە پرۆسەی وەبەرهێنانەوە. بدەی بە قەرز بە وەبەرهێنەکان، یەکێ پارەی پێویستە خانووێک ئەکا، شتێک ئەکا، پرۆژە، ئەوانە دەچنە وەبەرهێنانەوە. یان لە بانقەکانە پارە دابنێیت. لێرەیا ئەمانە دەچن دەنا ئەو پارانەی هەر کەسێک ئەوەڵیان خۆم ئنجا ئێوەی بەڕێز پارەت لە ماڵەوە دانا خستە ناو دۆڵابەوە دادنا ئەوانە با ئیکتیناس سێبن لە سوڕی بازنەکە دەرەهێندرێن و ئەو کاتە دەچنەوە ناو بازاڕ کە تۆ خەرجی بکەی بە جۆرێ لە جۆرەکان جا چ خەرجی بەکارهێنان بێ یان چ خەرجی زۆر وەبەرهێنان بێ باش. بەڵام تۆ پرۆژە بە من ئەو پاشەکەوتە بچوکانەی کە باسی ئەکەم خێزانێک لە مانگێکدا 100 هەزار 200 هەزار دینار پاشەکەوتی هەبێ کە لە ساڵێکا ئەکاتە ملیۆنێ ملیۆن و نیوێ پرۆژەی چی پێ ئەکرێ هیچ پرۆژە ئەو مەبلەغە زۆر لەوە بچوکترە بتوانی تۆ بۆ بۆ نمونە یەکێ لە پرۆژە زۆر بچوکەکان کردنەوەی نانەوەخانەیەکە بەڵێ. با نانەوەخانە هەروا ئاسان نییە بە هەر بڵێین دروستکردنی نانەوەخانەکە بە پارەی ئێستا سێ چوار ملیۆنێکی ئەوێ ئنجا سێ کەس ئیشت بۆ بکا ئەو سێ کەسە بێ ئیشەکە بزانن خۆ هەموو کەس ناتوانێ نان پێوە بدا نان ڕاست. لێکاتەوە گونک ببڕێ هەویر دروست کا کە ئەمە ڕاست. پڕۆژەیەکی ئابووری سادەیە کە ئەچێتە با لە جۆ با لە بازاڕی ئابووریا لە جۆری بازاڕەکانا پێی ئەوترێ بازاڕی کێبڕکێی تەواو، منافسە تامە، چونکە زۆرن بەرهەمهێنەرانی نان زۆرن باش کابرا پاشەکەوتی دوو ساڵی ناتوانێت نانەوەخانەیەک دابنێت کەواتە لێرەیە ئەو پاشەکەوتە بچووکانە کاتێک دەبن بە پاشەکەوت ئەو پارە وەلانان با من ناوێ نانێم پاشەکەوت ئەو پارە وەلانانە بچووکانە کاتێک دەبنە پاشەکەوت کە لە بانقدا کۆ بکرێنەوە و بانق هەڵبستێ بە پێدانی ئەو پارانە بە قەرز بۆ وەبەرهێنەکان ئەو وەختە ئەو پارەیە دەبێ بە وەبەرهێنان. ئەوروپا هیچ بڕە پارەیەک بە نازانم مەگەر بە دەگمەن هەتا بڕۆ لە ئێران کەس پارەی لە ماڵان نییە هەمووی پارەکانی لە بانقەکانە بۆ سیستمی بانقیان بە قوەتە کەواتە ڕاستە. سیستمی بانقیان ستاندار و چاکە ئێمە بەڵێ. پێویستە حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی فیدرالیش بەڕاستی بیر لەوە بکەنەوە کە هەیبەتێک، متمانەیەک، سیقەیەک بۆ بانق بگەڕێندرێتەوە، بۆ ئەوەی بکرێت ئەو بانقانە دیسانەوە جارێکی تر سندوقێک نەبن تەنها بۆ کۆکردنەوەی پارەکانی حکومەت و دابەشکردنی لە ڕۆژی مەعاشا، بەڵکو ئەرکە مێژوویەکەی خۆی بەدەست بگرێتەوە کە ئەویش ئەرکی وەبەرهێنان و پارەدانە بە وەبەرهێنەکان بۆ ئەوەی بتوانن وەبەرهێنان بکەن. وەبەرهێنان زۆر بوو کارپێدان زۆر دەبێت، کارپێدان زۆر بوو داهات دابەش ئەبێت، کەواتە گەشەی ئابووری زیاد دەکات، کەواتە بێکاری کەمەبێتەوە، کەواتە بەختەوەری کۆمەڵگا زیاد دەکات. زۆر ڕاستە دەستت خۆش بێ مامۆستا.